خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت، ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامی ڕۆژێکی نوێ، ئەچینە لای تەوەرێکی دیکەمان، تەوەری تەندروستیە. ئێمە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ هەمیشە هەوڵمان داوە هەموو بابەتە تەندروستیەکان بە بێ جیاوازی لێرە تاووتوێی بکەین و گفتوگۆی لەسەر بکەین. هەمیشە لەوەی کە ئێمە زۆر نەخۆشی هەیە کە بەلامانەوە ئاساییە لەوەی کە ئەگەر باس بکرێت و یاخود کەسێک توش بووبێت، بەڵام بۆ نەخۆشیە دەروونیەکان هەندێک جار لەوانەیە لای خۆمان و لای کۆمەڵگاکەشمان و کەسانی چواردەوریشمان تۆزێک قورسە لەوەی کە باس بکرێت، قورسە لەوەی کە بچن بۆ لای پزیشکێک بۆی کە چارەسەر وەربگرن. ئێمە ئەمڕۆ باس لە نەخۆشیە دەروونیەکان ئەکەین، بزانین شێوازی چارەسەرکردنەکەی چۆنە، بزانین جیاوازیە لە نێوان چارەسەرکردن بە پێی قۆناغ یاخود بە دەرمان و یاخود شێوازی چارەسەرەکان کە بڵێن ئەتوانین بڵێین بە نادەرمانیەکان. باس لە نەخۆشیە دەروونیەکان ئەکەین، بزانین چ کەسێک لە چ کاتێکا تووشی نەخۆشی دەروونی ئەبێت بە گشتی و ئەو هۆکارانە چن کە کەسێک تووشی نەخۆشی دەروونی ئەبێت. با میوانداری زۆر بەڕێز دکتۆر فەهمی عەزیز وەکو پسپۆڕی دەروونی کە بەڕێزیان ئێستا لێرە ئامادەن. سڵاو لێ بێت دکتۆر، سڵاو دکتۆر، بەخێر بێیت. سڵاو لێیە و سپاس بۆ میوانداریتان و بەیانی هەموو لایەک باش. زۆر سپاس. دکتۆر ئەتوانین بە چ کەسێک بڵێین لەوەی کە ئەم کەسە تووشی نەخۆشی دەروونی بووە، لە چ کاتێکدا بە کەسێک ئەوترێت؟ بەڵێ. سەرەتا با بزانین خۆی نەخۆشی دەروونی چییە؟ ئەی دەروون چییە؟ ئینجا نەخۆشی دەروونی چییە؟ تۆ کاتێک هەر شتێک، هەر جیهازێک، هەر ئامێرێک کە بەکاری ئێنی خۆی یەکەم جار ئامێرێکی باشە. بۆ نموونە غەسالەیەک، ئەمە وەکوو وەکوو نموونە یەنینەوە، غەسالەیەکە، سەلاجەیەکە، هەر شتێکە لە ماڵەوە. کاتێک کە کێشەیەکی تێکەوێ ئیشەکەی خۆی ناکا بە جوانی ئنجا ئەزانی ئەمە کێشەیەکی هەیە. تەشبیه نەبێ کورد وتەنی بەو شێوەیە. دەروونیش یەکێکە لە پێکهێنەرەکانی مرۆڤ. مرۆڤ هەندێک سەرچاوە ئەڵێن پێکهاتووە لە جەستە و لە دەروون. هەنێ سەرچاوەی تری باکگراوند ڕۆحی و ئاینیەکان ئەڵێن پێکهاتووە لە دەروون و لە جەستە و لە ڕۆح. هەچ کامێک لەم سیانەمە حساب بکەین کەواتە چەند پێکهاتەیەکە مرۆڤ. هەموو ئەم پێکهاتانە پەیوەندیان بەیەکەوە. کام لە ئێمە هەبووە دانی بئێشێ و دڵی خۆش بێ؟ کام لە ئێمە هەبووە خوا نەخواستە دەستی شکابێ دڵی خۆش بێ پێ بکەنێ؟ شتی وا نییە. کەواتە پەیوەندیان بەیەکەوە هەیە ئەم لایەنانە، هەم لایەنی جەستەیی هەم لایەنی دەروونی. چۆن نەخۆشییە جەستەییەکان، کاتێک گورچیلە تووشی نەخۆشییەکە بێ، گورچیلە ئیشەکەی خۆ ناکا بە جوانی، پاڵاوتنی ئاو و خوێیەکان و میزکردن و هەڵمژینی هەنێک لە مادە ئەلکترۆلایتیەکان و ئەمانە پەیوەندیکی تەواویان بە گورچیلەوە هەیە. کاتێک کە گورچیلە پەکی ئەکەوێ و نەخۆش ئەکەوێ ئەم ئیشانە ناکا. دەروونیش کاتێک کە تووشی کێشەیەکە بێ کۆمەڵێ نیشانەی لێ دەرەکەوێت. دەروون لە پەیوەندییەکی ڕاستەوخۆ و هەنێ جار ناڕاستەوخۆیە لەگەڵ جەستەیە. چۆن ئەڵێین نەخۆشیە جەستەیەکان هەیە ئاواش نەخۆشیە دەروونیەکان هەیە. چۆن نەخۆشیە جەستەیەکان جیا کراونەتەوە بۆ کۆمەڵێک نەخۆشی و سیستمی جیاواز جیاواز بۆ نموونە ئەڵێن نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە چەندین نەخۆشیە، نەخۆشیەکانی کۆئەندامی هەرس چەندین نەخۆشیە. بە هەمان شێوە نەخۆشیەکانی دەروون نەخۆشیە دەروونیەکانیش جیا کراونەتەوە بۆ کۆمەڵێک نەخۆشی. هەر لە نەخۆشیەکانی قەلەقی و وەسواسی و خەمۆکی و میزاجی و ئەوەی کە پێی ئەڵێن سایکۆسز و نەخۆشیەکانی خواردن و نەخۆشیە پیرەکان و نەخۆشیەکانی مناڵان و نەخۆشیەکانی خەو و نەخۆشیە سێکسیەکان و الی آخره زۆرن. هەنێ سەرچاوە ئەڵێن ئەگەر بە وردی نەخۆشیەکان باس کرێت زیاد لە 600 نەخۆشی دەروونی هەیە. 600 جۆری نەخۆشی دەروونیمان هەیە. بەڵێ بەڵام کەی بزانین ئێمە دەروونمان دروستە و کەی بزانین دەروونمان نادروستە؟ هەر کاتێک ئینسان لە سێ ڕووەوە هاتە پاشەوە، پاش کەوت، وەک پێویست نەبوو، ئەو کاتە پێی ئەوترێ ناخۆشی دەروونی هەیە، ناخۆشی. بەڵام ئەگەر هاتوو لەوە زیاتر بەرەو پەککەوتن چوو، ئەوتە پێی ئەڵێن نەخۆشی. ئەویش چین ئەو سێ ڕووە؟ ئەگەر ئەو کەسە بەهۆی ئەو حاڵەتەوە لە ڕووی کەسێتیەوە لە ناخەوە تەواو پەکی کەوتبوو، بێزار بووبوو بەو حاڵەتەی کە هەیەتی، تر حاڵەتەکە من ناڵێم کامیانە کام نەخۆشیە، پەکی کەوتبوو لە ناخەوە، ئەمە یەکێکە لە نیشانەکان. نیشانەی دووەمیان ئەو کەسە لە ڕووی کۆمەڵایەتیەوە پەکی ئەکەوێ، یانی ناتوانێ وەکو کەسێکی ئاسایی، دایکێ، باوکێ، هاوڕێیەک، خزمێک ئیشەکانی خۆی بکا، ئەمە پێی ئەڵێن پەککەوتنی کۆمەڵایەتی، یانی تاکێکی کۆمەڵایەتی ئاسایی نەبێ. بەڵێ. سێیەم نیشانەی سەرەکی، با بڵێین پێوەری دەستنیشانکردنی نەخۆشیە دەروونیەکان، پەککەوتنی پیشەییە. ئەو کەسە لە ڕووی پیشەییەوە پەکی کەوتبێ، جا هەر پیشەیەک بێ، لە سەرۆکی وڵاتەوە بیگرە هەتاوەکو بنۆکی وڵات. هەر ئیشێک بێ، ئەو کەسە نەیتوانی وەکو جاران ئەدای ئیشەکەی خۆی بکا، ئەو کەسە یانی با بڵێین بە گوێرەی پیویست ئیشەکانی خۆی جێبەجێ بکا، ئیتر ئەو وەختە بەم کەسە ئەوترێ نەخۆشیکی دەروونی هەیە. جا کێشەکە لەوایە زۆر جار، ناڵێین هەموو جارێ، خۆشبەختانە با بڵێین هەنێک جاریش نەک زۆر جار، ئەم کەسانە ئەو هۆشیارییان نییە کە خۆیان نەخۆشی دەروونیان هەیە. ئەو بەسیرەتی و ئاگاییان نییە کە ئەمە نەخۆشی دەروونییە و ئەزانن نەخۆشی ترە یان هەر ئیعتراف ناکەن نەخۆشی بێ، ئیتر کێشەکە ئا لێرەوە دەست پێکا بەداخەوە. دەست خۆش دکتۆر. وەکو نەخۆشە دەروونیەکان پۆڵێن کراوە بۆ دوو بەش، سایکۆس، نیۆرۆس. سایکۆس چییە؟ نیۆرۆس چییە؟ بەڵێ. خۆی ڕاستەکەی ئەو تەسنیفە ئەوە جۆرێکە لە با بڵێین پۆلێن کردنی کۆن، traditional با بڵێین کلاسیک. بەڵێ ئێستەش هەر بەکار ئەهێنرێ. بەڵام بە شێوەیەکی گشتی نەخۆشیە دەروونیەکان هەنێکیان هۆکار زانراون، هەنێکیان هۆکار نەزانراون. هەنێکیان بەیەکەوە کۆمەڵێک نیشانەیان هەیە، چۆن ئەڵێی گوژمەیەک نیشانەیان هەیە، تۆپەڵێک نیشانەیان هەیە، بەمانەوە وترێ بۆ نمونە نیورۆس، بەمانە ئەڵێن سایکۆس. بەڵام خۆی شتەکان زۆر وردتر کراونەتەوە ئێستا. نەخۆشیەکان زۆر جوانتر دابەش کراون، پۆڵێن کراون، کراون بە سیستمی جیاواز جیاواز. بۆ نمونە لە باوترین نەخۆشیە دەروونیەکان ئەڵێن گروپی نەخۆشیە قەلەقیەکان کە ئەمە کۆمەڵێک نەخۆشی زۆر ئەگرێتەوە هەر لە قەلەقی ئاساییەوە، قەلەقی گشتی، فۆبیا لە شتێکی تایبەت هەیە ها لە شتێک ئەترسێ، فۆبیا لە بەرزایی، فۆبیا لە شوێنی تەسک و کەلەبەر و ئەوانە، یان جاران وەسواسیش جۆرێک بوو لە ین عەمەلی بوون جۆرێک بوو لە نەخۆشیە قەلەقیەکان، یان ئەوەی زەبری توندی دەروونی پاش ڕووداوێکی ناخۆش. یان نەخۆشی تۆقین ئەمە وەکو نەخۆڵن گروپی نەخۆشی قەلەق یان گروپی نەخۆشە میزاجیەکان نەخۆشی دوو جەمسەری و نەخۆشە میزاجیەکانی تر یان نەخۆشی خەمۆکی یان ئەمانە یان نەخۆشیەکانی خواردن. دکتۆر ئەمەیان چییە نەخۆشی خۆراکیەکان ئەوم شەو خوێنمەوە لەسەری پێم خۆشە بەڕێزت باسی ئەو بکەی نەخۆشی خۆراکیەکان مەبەست لە ئەمە چییە نەخۆشیێکی دەرونیە بەڕاستی؟ بەڵێ من پێت دەڵێم نەخۆشی دەروونی بە گشتی زۆر تێکەڵن لەگەڵ نەخۆشی جەستەیەکانە چونکە نیشانەی هاوبەشیان هەیە ئەم نیشانە هاوبەشانە زۆر جار وا ئەکا ئەو کەسە لێی تێک بچێ ئایا ئەمە نەخۆشی جەستەییە هەر بۆیە نەخۆشیێکمان هەیە پێڵێن نەخۆشیە دەروون جەستەیەکان یعنی ئەو کەسە لێی تێکەچێ ئەخەڵەتێنرێ بە هەنێ نیشانە وازانێ نەخۆشی جەستەیە چەند ساڵ ئەم فەحس و ئەو فەحس و ئەم دکتۆرە و دکتۆرە کات کەچی لە ئاخرا دەرەکەوێ ئەمە نەخۆشەکە جەستەیی نەبووە نەخۆشەکە نەخۆشیکی دەروونی بووە. نەخۆشی خۆراکیەکان حەز ناکەم نەخۆشەکانی خواردن با بڵێین نەک خۆراکیەکان خواردن و ئەوانە چەند جۆرێکن یەکێک لەوانە و کەسە هیچ ناخوا وازانێ قەڵەوە هەنێکی تر زۆر ئەخوا و دوایی خۆی ئەڕشێنێتەوە. یانی ئەوەی کە پێڵێن anorexia nervosa، bulimia nervosa یان purge purging وانە. ئەمانەش کۆمەڵی نەخۆشین پەیوەندیان بە حاڵەتی دەروونیەوە هەیە، خۆشیان پۆلێن کراون لەناو نەخۆشیە دەروونیەکانە. بە هەر حاڵ پۆڵێن کردنی نەخۆشیە دەروونیەکان زۆر وردن، زۆر ورد کراونەتەوە، چەندین وەکو بڵێی sub group و پۆلێنی وردتریان بۆ دانراوە تا بە جوانی دەستنیشان بکرێن و چارەسەر بکرێن. کە ئەم کەسە بەڕاستی نەخۆشیە خۆراکیەکانی هەیە. تەبعەن ئەمە نەک هەر نەخۆشە خۆراکان هەموو نەخۆشەکانی تر ئێمە وەکو پزیشک هەرچی سمێڵی سوور بوو ناڵێین ئەم زاغایە. یەکێک یەت ئەڵێ لای کەلەکەی ڕاستم ئێشەکا. وەکو پزیشک ئێمە چەند ئیحتیمالێک دانێین بۆ ئەمە ئەگەر زۆرە لەوەچێ بەردی گورچیلە بێ، بەردی بۆری میز بێ، ئیلتیهابی میزەڵدان ئەوانە بێ، حەمل بێ، ڕیخۆڵە کوێرە بێ، یەک دنیا ئیحتیمالات هەیە. ڕەنگە یەکێکیش بێ لە نیشانەکانی نەخۆشی دەروونی، یەکێ پشتی ئەشێ. خۆ ئێمە ئێستا ناڵێین ئەمە نەخۆشی دەروونیە، نەخێر ئەبێ یەکلا بینەوە لەوەی کە لە ڕێگەی پشکنین و هەنێ جار پێویستشەکا، ڕاستە ئێمە پزیشکین بەڵام پزیشکی پسپۆڕی تر هەیە، من یەکێ یە سنگی ئێشێ خۆ یەکسەر ناڵێم ئەمە نەخۆشی تۆقین یان نەخۆشی قەلەقیە، کە گومانی لێ ئەکەم خۆم پزیشکم. زانیم هەنێ فەحس و پشکنینی بۆ بکەم باشە ئەگەر نا ئەبێ لە ڕووی زانستیەوە تۆ ڕاوێژ بکەی بە پزیشکێکی پسپۆڕی نەخۆشی هەناوێکیان یان نەخۆشی دڵ تا ئەو بۆت یەکلا بکاتەوە کاکە ئەمە ئەم بەڕێزە نەخۆشەکەی نەخۆشیەکی جەستەیی نیە و پێویستە لای پزیشکێکی دەروونی چارەسەر وەربگرێ یانی بە کورتیەکەی نەخۆشە دەروونیەکان پۆڵێنیان زۆرە جۆریان زۆرە هۆکاریشیان زۆرە. زۆر باشە دکتۆر با بگەڕێینەوە بۆ سەر خاڵێک کە بەڕێزت ئاماژەت پێ کرد لەوەی ئاماژەت بەوە کرد لەوەی کە هەندێک جار هەیە ئەو کەسە تووشی نەخۆشی دەروونی بووە بەڵام یا ئەیشارێتەوە یاخود چواردەورەکەی لێی ئەشارێتەوە یاخود پێیان عەیبەیە لەوەی کە سەردانێکی پزیشک بکەن ئەمە تا چەند لە دواییا چارەسەرکردنەکەی قورستر ئەبێت؟ و ئەتوانین بڵێین لە ئێستاشا هاوڵاتیانی ئێمە هۆشدارترن سەبارەت بە نەخۆشە دەروونیەکان سەردانی پزیشک بکەن بەلایانەوە ئاسایی بێت؟ پرسیارێکی جوانە، هەموو نەخۆشیەک نەک نەخۆشی جەست دەروونی هەموو نەخۆشیەک لە ئەلفەوە هەتاوەکو یێ هەتاوەکو زووتر دیاری بکرێ تا زووتر بە دەمیەوە بچی هەم چارەسەرەکەی ئاسانترەبێ هەم داهاتووی نەخۆشەکەش باشترەبێ. ئێمە هەموو جارێ ئەڵێین با بە نموونەیەکی زۆر سادە ئەمە ڕوون بکەینەوە. کەسێک لە سەرەتاکانی تووشبوونی بە نەخۆشی شەکرە، تەبعەن شەکرە هەر قۆناغێک نییە ئێستا هەڵسیت و بەیانی لە خەو هەستابی، بخەویت و بەیانی هەستی لە خەو و بڵێن تووشی شەکرە بووی، ئەمە قۆناغە، ئەمە پرۆسەیە بە چەند خاڵێک هاتوو ئەنجا تووشبووی یا ئیهمالیت کردووە لە بەدەمەوەچوونی یان نەزانیی تیا بووە یان جۆرێک لە کەللەڕەقی و ئەم شتانەی تیا بووە کە بڵێی ئینکاری نکۆڵی ئەو شتە بکەی بڵێی ئەمە نەخۆشی نییە. کەسێک کە تووشی سەرەتاکانی نیشانەکانی نەخۆشی دەروونی نەبێت شەکرە ئەبێ، ڕەنگە گەر سەردانی پزیشکێکی هەناوی بکا بە کۆمەڵێک ڕێنمایی و بە کۆمەڵێک وەرزش و شێوازی ڕێککردنەوەی شێوازی خواردن و ئەوە مەخۆ ئەوە بکە ئەوە مەکە نەخۆشیەکەی چارەسەر ئەبێ و عەیبی نامێنێ. یان ڕەنگە ئەگەر هین بێ زۆر پێویست کە عیلاجێکی کەمی بوێت حەبێکی بوێ یان نەوێت. نەخۆشیە دەروونیەکانیش وان تا زووتر بە دەمیەوە بچێ زۆر جار چارەسەرەکەی زۆر زۆر ئاسانە بەس بەداخەوە لە کۆمەڵگەی خۆمان بە تایبەتی و لە جیهانیشا زۆر ئاشنایی نییە بە نەخۆشیە دەروونیەکان تا ئەم دەقەی کە ئێمە قسەی تیا ئەکەین. هەرچەنە تەبعەن جیاوازی هەیە لە کولتوورێکەوە بۆ کولتوورێکی تر، لە وڵاتێکەوە بۆ وڵاتی تر، بە دڵنیاییەوە ئەوەی کە لای من و تۆ شەرمە سەردانی دکتۆرێکی دەروونی بکەین ڕەنگە لە کۆمەڵگەیەکی ئەڵمانی یان فەرەنسیا بە شانازییەوە بڵێ من ئەچم بە لای دکتۆری دەروونی و دکتۆری خۆم هەیە چونکە ئەوان ناڵێم هەموویان بەڵام ئیتر کۆمەڵگە فەرقە هەر لە ئەوروپاشا هەیە لە ئەڵمانیا و لە فەرەنساش هەیە چوونە لای دکتۆری دەروونی پێ شەرمە پێ عەیبەیە پێ نەنگیە بە کورتێکەی ئەمە کێشەیەکی گەورەیە بە تایبەتی لە کۆمەڵگەی خۆمانا زۆر جار ئەو نەخۆشانە کوردوتەنی ئەکەونە سەر ویل تایەیان پێوە نەماوە ئەنجا ئەچنە لای دکتۆرەکە ئەو وەختە چارەسەریشیان قورس ئەبێ بەڵام خۆشبەختانە ئەمە وەکو هی نەیڵێم من هەموو جارێ ڕەش ڕەشبین نیم بەڵام ڕەشی بینم پێشکەوتنێکی باش کرانەوەیەکی باش بەرزبوونەوەیەکی باش لە ئاستی هۆشیاری هەم جەستەیی و هەم دەروونی خەڵکە هەستی پێکرێ بە تایبەتی لەم دە 12 ساڵەی ئەخیرمانە کە خۆشبەختانە کە خەڵک پێی ئاساییە کە بۆ نەخۆشی جەستەیی ئەچێ بۆ لای دکتۆرێ بۆ نەخۆشی دەرونیش بڕوا حەتا من هەموو جارێ ئەو وینە لای خۆم بیرێنمەوە ئەو ئەو بەسەرهاتە کە ئەچوم بۆ ڕاوێژکاریە دەرونیەکان نەخۆشخانەکان بە تایبەتی لە ڕاوێژکاری دەرونی سلێمانی شەهید سەیفەدینیان پێ و جارانی عەلی کەمال سەیری سجیلە کۆنەکانمە کرد ئەوەی کە ناوی نەخۆشی تیا نوسرابوو هی مەسەلەن هی زوو 20 ساڵێ لەمەو پێش تەماشامە کرد ڕێژەی هاتنی نەخۆش زۆر زۆر کەم بوو ئێستە دەقاتی ئەوەیە خۆ یاخوا کەس نەخۆش نەکەوی یاخوا نەخۆشی لە هیچ شوێنێکا بەربڵاو نەبێ بەڵام ئەمە نیشانەیەکی ئەوەیە کە باشە خراپ نییە ها خەڵک وردە وردە ئاستی لە هۆشیاری ئێستایا خەریکە بەرز هۆشیاری ئەبێتەوە. پەیا کردووە. بەڵێ بەڵێ باشە هۆشتێکی دکتۆر باشە. هەندێک لە نەخۆشیت پێی ئەڵێم بەڕێزت پێناسە چیە بۆ ئەم نەخۆشیانە بۆ نمونە دەروون ئاڵۆزی؟ وەڵایی ڕاستەکەی هەنێ وشە هەیە بەداخەوە لە میدیای کوردیە هەنێک چەمکی زانستی هەن لە میدیای کوردیا زۆر ئەم سەر و سەریان پێ کردووە زۆر پارچەیان لێ کردووەتەوە بە کورتەکەی زمانێکی تا ڕادەیە زمانێکی بازاڕی نازانستیە ئەم شتانە ئەگەر نا. شتێک نیە بڵێی بەناو دەروون ئاڵۆزیەوە. جارێ بەڵام بخوێنمەوە لەسەری ئەمشەو دەروون ئاڵۆزی ئەڵێ کەسێک تووشی دەروون ئاڵۆزیە بێ کە وابزانێت بەرامبەرەکانی هەمووی لە دژی ئەم کارەکەن دوو کەس بەیەکەوە گفتوگۆ بکەن لە دژی ئەم گفتوگۆوەکەن و پلانێکیان هەیە بۆ ئەوەی کە ئەم لەناو بەرن. ئەمە گوڵ برام ئەمە ئەمە توانی بڵێی نەخۆشی نەخۆ نیشانەیەکی نەخۆشیە ئەمە لە زمانە پزیشکیەکەیا لە زمانە زانستیەکەیا پێ ئەڵێن بەدگومانی بەڵێ بەڵێ. یان پارانۆیا بمبەخشە کە ئەو قسەم کرد وتم لە میدیای کوردیا ئەوە ئەڵێن مەبەستم ئەوە نیە خوانەخواستە نا تۆ زمانێکی عام بەڵام من زانستیەکەی نازانم من قسەی خەڵکە ئەیکەم بەڕێزت زانستیەکەیم پێ دروستە بەڵام ئەرکی میدیاش ئەبێ وریا بین ئەبێ هەنێ جار بەرزکردنەوەی ئاستی وشیاری بە ڕێگەی زانستی زۆر زۆر جوان بێ چونکە زۆر شت خزاوەتە ناو میدیا و بە غەڵەت چوەتە لای خەڵکەوە و بەداخەوە. چونکە خەڵک ئەمڕۆ زۆر وشیارە ئەخوێنێتەوە ئەچێ بە دوای شتا هەیە بۆ لای تۆ پێشتر لە گوگڵا چەندین زانیاری لەسەر ئەو نەخۆشیە ڕەنگە لە پزیشکەکە وەکو بڵێ fresh تر بێ تازەتر و دەمەزەرتر بێ لە بواری ئەو نەخۆشی ئەگەرچی ئەمە زیانی خۆشی هەیە حەزەکەم دوایی باسی ئەو شتانە بکەین کە چ زیانێکی ئەگە تۆ زۆر بە دوای ئەو شتا بچی کە تووشی حاڵەتەکە بووی تووشی نەخۆشیەکە ئەمە زیانی هەیە ئەوەی کە جەنابتان باستان کرد ئەو بەدگومانیە ئەو پارانۆیایە ئەوە یەکێکە لە نیشانەکانی نەخۆشیەک کە پێی ئەڵێن سایکۆسز یان ذوهان یان ئەوەی لە عەرەبیا پێی ئەڵێن فیصام شخصی یان گومانی لە هەموو کەسێک هەیە. بەڵام بەدگومانی جیایە و گومان جیایە. ئێمە گومانەکەین گومانەکەین لەوەی کە ڕەنگە شتێکمان بەسەر بێ، ڕەنگە دوو کەس کە دانیشن بەیەکەوە شتێ باسەکەن و ئێمە گوێمان لێ نییە یان بە چپە قسە ئەکەن، ڕەنگە ختوورەیە بێ بە دڵتا بڵێی تۆ بڵێی باسی چی بکەن، بەڵام ئەگەر ئەمە سەر بکێشێ بۆ ئەوەی کە من ئەم دوو بەڕێزەتان دانیشن بەیەکەوە پێ بکەن بڵێم ئەوە باسی من ئەکەن و ئەو دوو کامێرامانە قسە بکەن بڵێن ئەوە دیارە باسی من ئەکەن و دوو پۆلیس یان دوو ئاسایشی بەڕێز لە دەرەوە بڕۆن بڵێم ئەوە بە دوای منەوەن و لە دەوام بڵێم مدیرەکەم هەر ڕقی لە من و وام لێ ئەکا و ئەمە لە بازنەی ئاسایی بوون ئەچێتە دەرەوە. حاڵەتێکی دەروونی ناخۆش بۆ خۆت دروست دەکەیت. و ئەمە زۆر خەتەرە، زۆر جێی مەترسییە. ئەوەی تر نامەوێ بچمە تەفسیلەوە چونکە ئەوە بوارێکی زۆر زۆر قووڵە، دەست خۆش. ئەوە چارەسەری با بینە سەر بەشێکی تر، ترس تا چەند لە ناو نەخۆشیە دەروونیەکان یان گرفتە دەروونیەکانا جێگەی بێتەوە و هۆکار و چارەسەرەکەی چیە و پێناسەی بەڕێزت بۆ ترس چیە؟ ترس بەشێکی دانەبڕاوە لە سرووشت و بنەڕەتی ئینسان. ئەبێ ئینسان ترسی تیا بێ. ئەبێ خۆشی تیا بێ، ئەبێ ناخۆشی تیا بێ، پێکەنینی تیا بێ، گریانی تیا بێ، جۆرێک لە گومانت تیا بێ، دڵنیاییت تیا بێ، ئازایەتیت تیا بێ، ترسنۆکیت تیا بێ بە کوردیەکەی. بۆچی؟ چونکە ئەمانە هەموویان پێیان ئەوترێ ئامرازەکان یان وەسیلەکانی میکانیکەکانی خۆپارێزی. تۆ ئەڕۆی بۆ شوێنێک کە هەمووی بەفرە. ئەچی بۆ ئەو دیوی شارباژێڕ ئەزانی بەفرە خۆ بە تیشێرتەوە ناڕۆی لە ترسی سەرما توشبوون بە نەخۆشیا چی ئەکەیت جلێکی باش لەبەر ئەکەیت و تۆکمە و خۆت گەرم و گوڕ ئەپێچیتەوە و ئەڕۆی بۆ ئەوێ. ئەمەیان ئاساییە. ئەمە ئاساییە. باش. ئەچین بۆ سەر چیای ئەزمەڕ ئەچین بۆ سەر کۆڕەک ئەچین بۆ سەر پیرەمەگروون ئەمانە ئەزانین سەختە. ئەزانین ئیحتیاتی خۆمان ئەخەین ناچینە خەراخکانەوە زۆر تا خوا نەخواستە نەکەوینە خوارەوە شتێکمان لێ نەیە ئەمە پێی ئەڵێن ترسێکی ئاسایی سوود بەخش بەڵام ئەگەر وای لێ هات من نەچمە بەرزایی هەر نەچم وام لێ بێ نەچمە بەرزایی لەبەرەوەی من ئەڵێم ئەکەومە خوارەوە ئەم وەختە لە ترسێکی ئاساییەوە بێ بە فۆبیا لە بەرزایی بەرزیی ئەوەی کە پێی ئەڵێن ئەکرۆفۆبیا. یان شوێن هەموومان ئەترسین ئەڵێین ئەچیتە ناو مەسعەدێکەوە ئەڵێی ڕەنگە لە ئیش بکەوێ بەڵام تۆ هەروات لێ هاو چوویتە ناو مەسعەدەوە یان شوێنێکی تەسک و هەناسەت تەنگ بوو ڕەنگە سوور هەڵگەڕا و تەنگە نەفەس بوویت و ئارەقە کردەوە ئەمە پێی ئەڵێن ترس لە شتێکی تایبەت تۆقین لە شتێکی تایبەت ئەمەیان نائاسایی ئەمە پێی ئەڵێن بۆ نمونە پێی ئەڵێن ئەگۆرافۆبیا ئەمە یانی هەموو شتێک لە سنوورە ئاساییە کە لە سنوور تێپەڕی نائاساییە. ئێمە هەموو جارێ ئەڵێینەوە باران شتێکی جوانە کە بوو بە لافاو جوان نییە، ناخۆشە. شنەی با شتێکی جوانە کە بوو بە ڕەشەبا جێ مەترسییە. هەموو شتێک لە سنووری خۆیا بە تایبەتی ئەو شتە دەروونیانە، ئەو سیفەتە دەروونیانە لە سنووری خۆیا باشن، ئیسفادەیان هەیە، بەڵام لە سنوور دەرچوو خراپە. هەتا جەستەی مرۆڤ کاتێک کە تووشی نەخۆشیە بی، هەنێ نەخۆشی ئیلتیهابات و ئەم شتانە تاو بەرزەبێتەوە پلەی گەرمای لەشە بەرزەبێتەوە ئەمە تا ڕێژەیە باشە چونکە پارێزگاری لە ئەندامەکانی جەستە کا بۆی ئەو گەرمایە ون کا و تۆ نەخۆش نەکەوی بەڵام ئەگەر تاکە ئەونە بەرز بۆوە ڕەنگە زەرەری تر لێ با یانی بە کورتیەکەی. هەموو سیفەتێک، هەموو حاڵەتێکی دەروونی، حاڵەتی دەروونی نەک نەخۆشی دەروونی، لە ڕێژەیەکە ئاساییە کە تێپەڕی لەو سنوورە تێپەڕی وەختە بێتە دەست خۆش دکتۆر. باسمان لە گرفتە دەروونییەکان و هۆکارەکان کرد، بۆ ماوە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە کەسێک تووشی گرفتێکی دەروونی یان نەخۆشیەکی دەروونی بێت، دواتر یەنە سەر چارەسەرەکانیش. ئەوەی کە تا ئێستا زانستی پزیشکی یەکلایی کردۆتەوە هەم لە لایەنی نەخۆشە جەستەییەکان و هەم لایەنە دەروونیەکانەوە بۆ ماوە کاریگەریەکی زۆر زۆری هەیە. هەیەتی. زۆر زۆری هەیە بەڵێ. هەروەک چۆن لە نەخۆشی جەستەییەکانا ئەڵێن ئەگەر هۆی بۆ منە نەخۆشی هیمۆفیلیای هەبێ، خوێنبەربوونی بۆماوەیی یان نەخۆشیەکی کرۆمۆسۆمی هەبێ یان نەخۆشی شەکرەی هەبێ ڕەنگە مناڵەکانیان زیاتر تووشی ئەم نەخۆشیە بن نەوەکانیان نەخۆشیە دەروونیەکانیش وان جاری وا هەیە نەخۆشیەکی دەروونی ئەگەر بێت و بۆ نمونە 3% خەڵک تووشی بێ یان 5% خەڵک تووشی بێ ئەگەر دایک و باوکێک ئەو نەخۆشیان هەبێ ڕەنگە مناڵەکانیان 50%یان تووشی ببن. بەڵێ. یانی بەڵێ پەیوەندی هەیە بەڵام هۆکاری تر زۆر هەیە هۆکاری ژینگەی هۆکاری کۆمەڵایەتی ڕووداوی ناخۆشی ژیان، باری ئاسایی ژیان، باری سیاسی، باری کۆمەڵایەتی، باری ئابووری، شەڕ و شۆڕ، نائارامی کۆمەڵایەتی، هەموو ئەمانە کاریگەریان هەیە لەسەر تووشبوون بە نەخۆشیە زۆر دەروونیەکان. باشە با بێینە سەر چارەسەرەکان، بەڕێزت بابەتێکت بڵاو کردووەتەوە لەسەر چارەسەرکردن بە دەرمان و چارەسەرکردن بە نادەرمانییەکان، بزانین ئەمە جیاوازیەکەی چۆنە و چارەسەرەکان چین؟ ئەوە پرسیارێکی زۆر گرنگە. زۆر جار خەڵک بە گشتی بە هەڵە ئەچن لەوە، زۆر جار چارەسەرە دەروونیەکان بە شتێکی زۆر مەترسیدار ئەزانن، حەتتا با بە زمانێکی زۆر زۆر سادەی بازاڕی بڵێین خەڵک فێر بووە ئەڵێ کاکە نەخۆشی دەروونی چارەسەری نییە، دەرمانی دەروونی و چارەسەرە دەروونیەکانیش هەمووی تووشی ئالوودەبوونەکا، ئەمە سەر تا پای قسەکە ناڕاستە هەم لە ڕووی عیلمیەوە. هەم لە ڕووی ئەزموونیشەوە. خەڵک بۆ جۆر بۆ جۆرە باسی ئەکات. هیچی وا نییە، نەخێر وا نییە. چۆن نەخۆشی جەستەیی هەیە و چارەسەری هەیە، ئاواش نەخۆشی جەست دەروونی هەیە و چارەسەری هەیە. چۆن نەخۆشی جەستەیی هەیە و چارەسەری نییە، یان چارەسەریشی بە درێژخایەنە هەتا کۆتایی ژیانی بێ عیلاج خوا، بە هەمان شێوە نەخۆشیە دەروونییەکانیش وایە. خۆشبەختانە زۆربەی زۆری نەخۆشیە دەروونییەکان بە عەکسی نەخۆشی جەستەیەکان و چارەسەری هەیە. خۆشبەختانە هەر وەکو نەخۆشیە جەستەیەکان چارەسەرەکانی ئەمیش پێکهاتووە لە کۆمەڵێ ڕێکار و ڕێنمایی و ئەو شتانە زائیدەن ئەگەر پێویستی کرد کۆمەڵێ حەب و دەرمانە خوا ئەو کەسە چۆن یەکێک کە تووشی نەخۆشی شەکرە ئەبێ کۆمەڵێ ڕێنمایی ئەدرێتێ کاکە تۆ ئەوە ئەکەی تۆ ئەوە ناکەی ئەم خواردنانە باشتر وایە نەخۆی یا کەمی بکەیتەوە وەرزش بکەیت ئاوا بکەی ژیان ئاوا ڕێک خەیتەوە life style و شێوازی ژیان و ئەوانە ئاوها ڕێک ئەخەیت و پاشان ئەم حەبەشە خۆی نەخۆشیە دەروونیەکانیش وایە هەنێ نەخۆشی دەروونی هەیە ئەسڵەن پێویستی بە حەب و دەرمان هەر نیە. زۆر باشە. ئەنێرێتە لای چارەسازی دەروونی ئەوەی کە خەڵک پێی ئەڵێ توێژەری دەروونی کۆمەڵێک جەلسەیە دانیشتنە بە گوێرەی ڕێژەی نەخۆشیەکە. بەڵێ. چەند جەلسەیەکە دوانە سیانە چوارە دەیە مانگێکە دوو مانگە هەرچەنێکە نەخۆشەکە باشە بێت عەیبی نە بەڵام جاری وا هەیە پێویست بە دەرمانەکە، دەرمانەکانیش ئەوە نییە کە خەڵک لێی تۆقیوە، نەخێر دەرمانی زۆر باشن، هیچ شتێک نییە زیانی نەبێ، زیانی لاوەکی، ئاو خواردنیش زیانی لاوەکی هەیە گەر بە ڕێ بە شێوازی بخورێت، نان خواردن، نان شتێکی باش نییە بۆ مرۆڤ، ئەویش زیانی لاوەکی هەیە کە بە شێوازی ئەخورێ و زیادەڕەوی تیا کرێ ئەوە، بەڵام دەرمانە دەروونیەکان خۆش بەختانە زۆربەی زۆریان ئەزموون کراون و دەیەها ساڵە بەکارئەهێنێن لە وڵاتانی جیهانیا لای خۆمان زۆربەیان باشن و هەیە دوو مانگی خوا هەیە چوار مانگی خوا هەیە شەش مانگ هەیە دە مانگ هەیە ساڵێک هەیە دە ساڵی خوا چۆن یەکێک نەخۆشی شەکرە و زەختی هەیە هەتا مردن نەبێ عیلاج خوا قەیچێک ئەمیش نەخۆشیەکە و کەسە دەرمانێکە حەبێکە دوانەی خوات و کێشەی نابێ و ژیانێکی ئاسایەکە بۆ نەیخوا. زۆر باشە دکتۆر هەندێک کەسمان هەیە لەوەی کە پێیان وتێ کەسی زۆر زۆر عەمەلین دایمە خەریکی ماڵ پاککردنەوەن دایمە خەریکن لەو شوێنەی کە کار ئەکەن دایمە خەریکی پاککردنەوەی ئەو شوێنەن بۆ نمونە ئەگەر کەسێک بێتە لاتان خۆشت ئاماژەت بەوە کرد لەوەی کە پۆلێن کراوە ئەم جۆرە نەخۆشیەشی تیایە ئەم جۆرە کەسانە گەر بێن بۆ لاتان و پێیان بتێ لەوەی کە ئێوە یانی تووشی نەخۆشی دەروونی بوون لەو بابەتەیە لەو بوارە چارەسەرەکەی چیە و چۆن ڕێنمایی ئەکەن لەوەی کە ئەو کەسە وردە وردە بەرەو باش بوون بچێت هەنێ جار ئەو شوێنە زۆر زۆر پاکیشە بەڵام ئەو وای لێهاتوە ڕۆژی حەوتەش جار ئەیسڕێتەوە پاکی ئەکاتەوە. دەستت خۆش بێ هەرچەندە بۆ ئەو پرسیارەمان خستایەتە پێش پرسیاری چارەسەرەوە بەڵام تەواو قەی ناکا. با ئەمە نموونەیەک بێت وەکوو چارەسەرەکان. ئا مەگەر وەک نموونەی وەرگین دەست خۆش. نەخۆشی وەسواسی یان عەمەلی ئەوەی کە لە کوردەواری خۆمان پێی ئەڵێن عەمەلی بوون جۆری زۆرە خۆی لە سەرەتایە یەکێک بوو لە نەخۆشیەکانی قەلەقی بەڵام ئێستا جیاکراوەتەوە هەر کراوە بە نەخۆشێکی سەربەخۆ چونکە بەڕاستی نەخۆشێکی زۆر زۆر ئیزعاجکەرە. چارەسەرەکەشی تۆزێ ئاوکێشە. ئەمە نەخۆشیە نەخۆشیەکی قەلەقی فکریە. ئەو کەسە تووشی حاڵەتێک کە بێ پێی ئەڵێن دووبارەبوونەوە و چەندبارەبوونەوەی فکرێکی ناڕاست دەربارەی شتێ. با نموونەیەک بێنینەوە. من تەوقەم لەگەڵ ئێوەیا کردووە. لە فکری خۆما ئەڵێم ڕەنگە یەکێکتان دەستی پیس بووبێ، ڕەنگە یەکێکتان بەکتریای پێوە بێ، ڕەنگە یەکتان ئەوە بێ. ئیتر ئەمە لە مێشکما یەت و ئەڕوا، ئەڕوا، ئەڕوا ئەچم دەست ئەشۆم. دوای تۆزێ ئەڵێم ڕەنگە پاک نەبێتەوە، جارێ تر ئەیشۆم. جارێ تر، سێ جار، چوار جار، دە جار. تەسەورەکەن نەخۆش هەیە بە دوو سەعات دەست ئەشوا، بە دوو سەعات لە حەمامایە. بەڵێ. هەیە دەرگا داخستن، دام خستووە دام نەخستووە، سەیارە دام خستووە دام نەخستووە. دکتۆر زۆر تووشی ئەوە ئەبین. نوێژ کردوومە نەمکردووە، نیەت هێنامە دەست نوێژ گرتوومە نەمگرتووە. چەند ڕکاتم کردووە. زۆر هەیە فکرە فکری خراپین بە مێشکی هەیە دووبارە ئەبێتەوە چەند بارە. دەرگا داخستنی ماڵەوە بە تایبەتی پلاکم کوژاندۆتەوە. هەیە بە دەنگە، هەیە بە فکرێکی سێکسیە لە مێشکی هەیە فکرێکی ئاینیە، کفرە، یانی جۆری زۆرە جۆرەکانی وەسواسی. ئەوەی کە ئیشەکە ئەکا پێی ئەڵێن عەمەلی بوونەکە، بۆ ئەوەی ئەو قەلەقیە بڕەوێنێتەوە ئیلا ئەبێ ئەو شتە بکا ئەنجا ئەڕەوێتەوە. ئەمە کۆمەڵێک ئەمیش هەر بۆ ماوە کاریگەری هەیە، ڕووداوی ناخۆشی ژیان کاریگەری هەیە، هۆکارە کۆمەڵایەتی و ژینگەیەکان کاریگەریان هەیە، کۆمەڵێ هۆکاری بایۆلۆجی و دەمارگەیەنەر و هۆرمۆنی هەیە لە ناو مێشک و جسمی ئینسانا کاریگەریان هەیە لەسەر ئەمە. ئەمە چارەسەرەکەی دوو شێوازی سەرەکی، یەکیان چارەسەری جەلساتی دەروونیە، کە جەلسە جەلسەی دەروونیە کە چارەسەر بە قسەکردن و دکتۆر بۆ ڕێنمایی و ترسیش بە هەمان شێوەیە چارەسەرەکە؟ پێم خۆش بوو بیبەستینەوە بە یەکەوە. بۆ چی عەفوو؟ بۆ ترس وەکو چارەسەر. بەڵێ ئەگەر ئەویش گەشتبووە ڕێژەی نەخۆشی بەڵێ بووبوو بە نەخۆشی ئەو کەسەی ئەو نیشان سێ نیشانەی تیا بوو کە باسمان کرد لە ڕووی کەسێتی و پیشەیی و کۆمەڵایەتیەوە پەکی کەوتبوو تەواو ئەبێ بچێتە ژێر ئەم چارەسەر. پرۆسەی چارەسەریەوە. چارەسەرەکەش بە چوار؟ چارەسەرەکەش جەلساتی دەروونیە، چارەسازی دەروونی کە دانیشێ لەگەڵیا کۆمەڵێ تەکنیک و ڕاهێنان و ئەویش بەحرێکە بۆ خۆی زۆر قووڵە ئەو بوارە ئەوە ئەو بەڕێزانە ئەیکەن کە پسپۆڕێتی خۆیانە زۆر جار ئەمانە کاتیان هەیە بە تایبەتی ئەوانەی عەمەلی بوونن چەند جەلسەیەکی زۆریان هەیە حەتا هەنێک سەرچاوە ئەڵێن ئەبێ لە هەشت جەلسەیە کەمتر نەبێ بکرێ تر هەفتەی جەلسەیەکە هەفتەی دوانە دە ڕۆژ جارێکە نازانم ئەوەی تر خۆیان لەسەر رێکەون زۆر جاریش ئەم بەڕێزانە ئەم نەخۆشانە هەر بەمە کافی نیە ئەبێ دەرمانیش بەکار بێنن چونکە وەزعیان زۆر زۆر خراپە. دەست خۆش. هەتاوەکو کەونەوە سەر خەت و بەرەو ئاسایی بوونەوە ڕۆن ئیتر وەکو وتمان شەش مانگە یا نۆ مانگە یا کەمتر یا دکتۆر زیاترە. کەسانێکی تریش هەیە ئەگەر ئەم کوپە لە سەلاجەیەکا یا لە دۆڵابێکا دابنێ ئەبێ ئەم کوپە بەڕاستی ئاوا ڕێک بێت ئەوە وەسواسی ئەگەر ئاوا هی بێت ئیتر. ئەوە وەسواسی ڕێکخستنی پێی ئەڵێن ئەزانن کێ هەیبوو لە ناو کەسایەتیە بەناوبانگەکانا ڕافایل نادال هەیبوو. یاریزانی بەناوبانگی تێنسی جیهانی دایمە ئاوای لە دەبەی ئاوەکە ئەکرد یان پانتۆڵەکەی ڕێکەخستەوە یان چاکەت و شتەکەی ئەوانە زۆر جار وای لێ هات کە تەنانەت دادوەرەکانیش ئینزاریان ئەیان و وەرە بۆ خێرا دەست ئەوەش گرفتی دەروونیە. بەڵێ زۆر جار هەیە موەزەفێکە فەرمانبەرێکە هەیەتی هەیە لە بانقا هەیەتی هەیە مامۆستایە هەیە پزیشکی هەیەتی هەیە مامۆستای ئاینیە حاڵەتی وەسواسی زۆریان زۆرە و و ئینسان تەئخیرەکەن عادەتەن دوا ئەکەوێ ئەو کەسە حەتا قسەیەک هەیە ئەڵێن خۆشبەخت ئەو ئەو مدیرەیە ئەو بەڕێوەبەرەیە ئەگەر موەزەفی هەبێت وەسواس بێ چونکە ئیشەکانی زۆر بە جوانی بۆ ئەکا باشی ئەیکا. ئا بەڵام قوڕ بەسەر ئەو فەرمانبەرەی ئەگەر بێت و مدیرەکەی وەسواس بێ ئەویان گرفتە. چونکە لە هیچ ڕازی نابێ ئەو وەختە. دەست خۆش. کەسانێکیش هەن دکتۆر بە چرکەی کاتژمێرێکیش بە چرکەی سەعاتێکیش کێشەیان بۆ دروست ئەبێت. من خۆم یەکێکم لەو کەسانەی کە گەر چرکەی سەعات لە ژوورێکا هەبێ من خەوم لێ ناکەوێ بەڕێک پیلەکەی دەرکەم. ئەو گرفتی دەروونی هەیە؟ کەواتە تا ئێستا ئیشی خۆی پێ کرێ وەک بێژەریانی جارێ ماوێتی. بەس ئەگەر پێی ناخۆش بێ چرکەی سەعات لە شوێنێکا هەبێت گرفتی دەروونیە؟ وەڵایی حەو برا من ئاماژەم بەوە کرد لە سەرەتایە. ئینسان خۆ ئێمە ڕۆبۆت نین ئەبێ هەنێ شت ئیزعاجمان بکا و ئەبێ بە هەنێ شت بێزار ببین و ئەبێ بە هەنێ شت دڵمان خۆش بێ جا هەر یەکەمان بە شتێک وای لێ هاو خێرا بڵێن وەڵا ئەمە نەخۆشی دەروونیە نا بەم شێوەش نا. بەڵام ئیزعاج بوونە تۆ بۆ شتێ بەڵام بەڵێ ئەگەر بە دەنگی ئاو ئیزعاج ئەبێ. ئایسا هەیە بە کرمە کرمی دەم و مڵچە مڵچی دەم لە کاتی نان خواردنا. ئێوە دکتۆر ئەو من. هەڵە نەبم میزۆفۆنیای پێ ئەڵێنەوە ئەو کەسانە کە وای لێ ئەیکا بە شەڕ لەگەڵ ئەوی تەنیشتە ئەی ئەمە نەخۆشیە ئەی ناکرێ من یەکێ مڵچەی هات جا کاکە هەر یەکێ مڵچەی هێت وایە یان نا یەکێ هەر کرمە کرمەکە ناخۆشە ڕاستە بەڵام ئیتر ئینسانیش وایە بێ ئیتر وایە ئینسان تێکەڵەیەکە لە ها کامل نییە ئەبێ هەر تۆ شتێکە تیا دەست خۆش دکتۆر من وەکو کۆتا پرسیاری من ڕەنگە گەر یەکێک ئێستا بینەری ئێمە بێت وابزانێت. گرفتە دەروونییەکان، نەخۆشە دەروونییەکان تەنیا لە هەرێمی کوردستانا بوونی هەیە و نەخۆشییە دەروونییەکانیش پەیوەندیدارە بەم بارودۆخە ئابوورییەی کە لە هەرێمی کوردستانا دروست بووە، سێ مانگ مەعاش نایرێت، بارودۆخی خەڵک خراپە لە ڕووی تەندروستییەوە، لە ڕووی ژینگەییەوە، هەر بەڕاستی بەو جۆرەیە، نەخۆشیە دەروونییەکان تەنیا پەیوەندی بە ئێمەوە هەیە و هۆکارەکەشی تەنیا ئابوورییە؟ ئابووری، بارودۆخی ئابووری یەکێکە لە هۆکارەکان، نەک هەموو هۆکارێ بێ. بە دڵنیاییەوە کەس نییە پارە لە گیرفانیا نەبێ و دڵی خۆش بێ. بە دڵنیاییەوە گەر باوکێک، دایکێک سێ چوار مناڵیان هەبوو ئێوارە بڕۆنەوە و شتێک نەبێ بۆیان بەرنەوە، ڕۆژێ بێ تاقەت نەبێ، دووەم نەبێ، سێیەم نەبێ، بەخوا چوارەم و پێنجەم هەر تووشێ بێ، بێزارە بێ. ئێمە لە سەرەتای وتمان هۆکاری نەخۆشە دەروونییەکان چەند هۆکارێکن. هۆکارە کۆمەڵایەتییەکان هۆکارن. هۆکارە ژینگەییەکان. ژینگە هەر ئاو و هەوا نییە، ڕاستە ئاو و هەوا تەئسیری هەیە، گەرما و سەرما. هۆکارە ژینگەییەکان زۆرن، هۆکاری خێزانی، هۆکاری ئابووری، ژینگەی ئابووری، ژینگەی کۆمەڵایەتی، ژینگەی سیاسی. هەموو ئەمانە، ژینگەی خێزانی، ژینگەی پەروەردەیی. ئەمانە هەمووی هۆکارن. هەمووی هۆکارن. باشە، بەڵام هەر بەڕێزت باست لەوە کرد، پێش بەرنامەکە گفتوگۆیەکمان کرد لەگەڵ بەڕێزتا، باست لەوە کرد کە لە وڵاتانی دەریشەوە ئەوەندەی ڕێژەی خۆکوژی هەیە ئەوەندە لە هەرێمی کوردستانا نییە دروستە. بە خۆشحاڵییەوە. ئەڵێ خوا دەلیلی داماوە جا خۆ ئێمە ئەوەشمان نەبوایە ئیتر قوڕی کوێمان کردایە بەسەرمانا بەڵێ لە وڵاتانی ئەسکەندنافی لە ئەوروپا حەتا لە ئەمریکا لە سوید با بڵێین لە فنلەندا لە نەرویج لە سویسرا کە ئیتر بە جوانترین و با بڵێین شابووکی سەر زەوی ناسراوە لە جوانیا. ڕێژەی نەخۆشیە دەروونیەکان، خەمۆکی، بیرۆکەی خۆکوژی، بێزاربوون لە ژیانە، حەزکردن بە مردن جاری وا هەیە لە هەنێ لەو وڵاتانە ئەگاتە 50%، 60%. خەمۆکی ئەوەندەی لەوێ زۆرە ڕەنگە لە وڵاتی خۆمانا نەبێ بەو شێوەیە. ئیتر ئەمیش هۆکاری خۆی هەیە. تەبعەن تۆ خوا شتێکی پێ داوی، شتێکی لێ سەندووی، شتێک هەر پێ ئەدا. یانی لە کۆمەڵگەکانی خۆمانا لەبەرەی کۆمەڵگەی زیاتر پەیوەندی پتەو و تەونی کۆمەڵایەتی و هۆکارە ئاینی و ڕۆحانیەکان لای ئێمە کاریگەریان زیاترە، خەڵکەکە زیاتر موتەمەسیکە بە هەنێ هۆکاری ڕۆحانی و ئاینی و مەعنەویەوە، سەردان و خزم و کەس و کار و ها پەیوەندیە کۆمەڵایەتیەکان هەموو ئەمانە هۆکارن. کاکە تۆ ئافرەتێک لای ئێمە با بڵێین لە وڵاتێکی ئەوروپیا باسی کەی کە سکی پڕە بێ و مناڵێ بێ ڕەنگە دایکی باوکی نەبینێ. لای خۆمان هەر 30 40 ڕۆژ پێش ئەوەی لەدایک بێ چواردەوری ئەگیرێ و تەنتەنە و عەنعەنە و جەو دروست کردن و کۆبوونەوە و خۆشی دەربڕین و کە لەدایکیشە بێ نازانم مەزەی سانەیە و 40 ڕۆژ و حەتا ئەوترێ ئەوەی نانی نانی دەسی حامیلە بخوا یان تازە مناڵ بخوا حەرامە نانی و یانی سێرکە ئەم هەموو هاوکاری و پشتیوانی و لایەنە کۆمەڵایەتی و ڕۆحیە کاریگەریان هەیە هەر بۆ قسەکەی جەنابە بەڵێ هۆکاری تر هەیە ئەوەی لای من و تۆ دەرد و بەڵایە ڕەنگە لایەکی تر نعمەت بێ ئەوەی لایەکێکی تر نعمەتە ڕەنگە لای من و تۆ دەرد و بەڵا بێ خەڵک ئەڵێن زۆربەی زۆری ڕێژەی تووشبوونی نۆبەکانی تۆقین و خەمۆکی توند، حەتتا بیرۆکەی خۆکوژی و هەوڵی خۆکوژی لە وڵاتانی ئەوروپی ئازانن لە کەیایە؟ لە شەوانی تەواوبوونی پشووەکەیانە کە بۆ بەیانی تر دەوام دەست پێکاتەوە. چونکە ئیتر تووشی جۆرێک لە شەکەتی دەروونی و لە بێزاری هاتوون بەو شێوە ڕۆبۆتییە ئەو هەموو دەوامە و سەر لە نوێ دەست پێ بکەرەوە ها سێرکە یانی مەبەستم لەوە نییە تر ئێمە بەهەشتین و ئەوان جەهەنەم یا ئەوان جەهەنەم بێ ئێمە دۆزەخ بین نا. شتی باشمان هەیە، هۆکاری باشمان هەیە کە پاراستوین لە زۆر نەخۆشی، بەڵام هۆکاری تریشمان هەیە. بەڵام بۆ پرسیارەکە بەڵێ لایەنی ئابووری، لایەنی دارایی خەڵک هۆکارێکی زۆر زۆر کاریگەرە بۆ ئەوەی کە ئینسان تووشی حاڵەتی دەروونی ناخۆش ببێت، بەڵام نەک هەموو هۆکارەکان بێت. ئێمە هیوای تەندروستی بۆ هەر هەمووان ئەخوازین، هیواداین هەموومان تەندروستێکی باشیانە بێت. زۆر سوپاس بۆ زانیاریەکانت. دەست خۆش دکتۆر گیان، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ ئامادەبوونت، زۆر خۆشحاڵ بووین.